لا حول ولا قوة الا باللە توخوا ئاخر ئیدارە ئاوا چێ بەڕێوە ئاخر قوتابخانەیەک ئاخر مەعقولە من خۆم مدیرێک بە ماسیحە دانیشتم تەوالێت و هین پاکەمەوە یاڵە دەی کورە ئاخ ئاخ تۆ فەرراش ئاخر مەعقولە تۆ یەک دانە هەفتە ئیجازە وەریگیر من بچم گسک و ماسیحەوە بم مامۆستا ئەحمەد کوی باسی ڕۆڕە. ئامە خان تۆی؟ ئارەوەڕا ئەی پێم بڵێ وەزعت کووە دەنگ و باسی مەکتەبی کووە هەندە غەریبی مەکتەب یەکەم نەبێتەوە. ئەگەر غەریبی مەکتەبێ بکردایە ئەهاتی نەدەهێشت من حەوشەکە پاکەمەوە. چەن عەیبە کورە دەی دەی بفێ ئەوەنە ئیشت بۆ ژنەکەت کردوە دەبا تۆزێ ئیشی بۆ میلەت بکەی چیە بێ. ئەرێ دە بەسە بێ قەزا بیت من ئیشەکانی تۆکەم هێشتا تۆ تەعلیقمان لێیت هەقە چێ بەسەرە لە ماڵەوە ئیشەکەمیان نایکەم. کورە دە باشە باشە بەت یەکەم کرد مامۆستا ئەزانی ئەوە بۆچی تەلەفۆنم کرد ئەوە نیە مێردەکەم نەخۆش بوو ئینجا مێردەکەم ڕاستی چاک نەبۆتەوە ئینجا ئەمانەوێ بە برای خۆم بڵێم هەفتەیەکی تر ئاوە ئیجازەمان بدەیتەوە لە تەربیە داواکەین ئەگەر وابێ مەمنون ئەبین. ئامە خان ئامان شتی وا نەکەی بێ بەڵا بی تۆ نازانم لەوەتەی مۆزەفی لای من لەوەتەی کارگوزاری لای من 2000 جار ئیزن ماوی لەبەر خاتری مێردەکەم نەخۆشە ئێستا ئەبوایە بمردایە کاکە گیان ئەمە چی بوو؟ ئەوە ڕەبی بە قوربانی بێ وە بۆ دوعای لێکەی کاکە من شتەکانم بە فەرمی ئەکەم کتابێکت بۆ دێنم و بۆت دەێنم بە فەرمی ئەبێ ئەو ئیجازەیەشم بۆ بکەی. کورە ئامە خان وەڵاهی من لە ژێر ئیشا ئەمرم بە قورئان کورە مودیری عەیبە دانیشێت دەبلوسیەکان پاکاتەوە ئەوە ئیشی تۆیە بێ بەڵا بیت زوو تەواو کە وەرەوە. ئێ مامۆستا ئەحمەد بە تەلەبەکان بڵێ با یارمەتیت بدەن. تۆ من فێرەکەی ئامە خان بە تەلەبەی پاکەمەوە شتی وا چۆن ئەبێت ئەی تۆ ئیشت چیە؟ ئیستا مامۆستا گیان من ئەوە نازانم من کتابی خۆمەکەم و ئیجازەی خۆم وەرەگرم ئای دەی خواحافیز. خواحافیز کورە بیکە دەبڕۆ منو بالمنو وەڵا وەڵا حەجی هەڵە سێو ئیجازە ئەکا. ئامە مەر وەرە. سلام علیکم. علیکم السلام بەخێر. باشی مامۆستا؟ کورە نەوەڵا باش نیم ڕووی بابی ئەوە ڕەش بێ کە باشە ئاخە من ئەو هەموو نەقسە لە کوێ پڕکەمەوە ئەو پۆلانە چۆن دەرس بڵێم و بۆ خاتری قورعان. ئێ مامۆستا توش ئەلێرە دانیشتی ئەگەر ئیشی لۆ دوو کەسان نەکەی ئەتو معاشی ئەوەندە وەردەگری ئەدی چ دەکەی؟ مامارم کاکە خۆ خێرم پێ ناکەن معاش معاشی خۆمە بەس مەعقولە مودیرێک دانیشێت ماسی حەو گسک بەکار بێنێ لە ناو حەوشەیا؟ جێ مەدێ جێ مەدێ چیە ئەمە ئەمە جێ بەدەستەوە؟ وەڵا ئەو کتابە لۆ جەنابت هاتیە. کتابی چیە ئەتێ؟ باوکە ڕۆ ئیجازەی یەک ساڵ مام مارف تۆ خۆت ئەزانی باخەوانیت کێ خزمەتی ئەو باخە بکا من بچم بیچێنم من بچم بیکێڵم من بچم ئاوی بەمێ دە قسە بکە کاکە بۆ قسە ناکەی؟ ئێ مامۆستا ئەمە ساڵێکم ئیجازە کردێ دیارە پێویستم پێیە ئەمن کابرایەکی دەست ڕۆیشتوو پێویستی پێمە و باغی هەیە دەچم باغێکی خزمەت دەکەم و. دەست ڕۆشتوو شتی وا نیە ئێستا تەلەفون بۆ مامۆستا سیروان ئەکەم ئەڵێم کاکە گیان ئەمە چیە؟ یانی ئەتوو لۆم ناکەی؟ نەخێر. ئێ ڕاستە جا تەلەفۆن دەکەم دەرێم کاکە. یەک دەقە یەک دەقە با قسە لەگەڵ مامۆستا سیروانا بکەم. نا نا. من لەسەروو خۆمەوە مامۆستا سیروان هەیە. دەقەیەک میم سیروان ئە. ناکرێ بە جدی ناکرێ هەر چێسێ واستەیە بکات و داوای لێبوردن دەکەم مامۆستا گیان باشیت؟ بەیانی باش. مامۆستا گیان ئەم شێوە قبوڵ ناکرێت. چی بووە؟ موافەقەتێک ئەوەتانێ هاتۆتەوانێ بەبێ ئەوەی تۆ ئاگات لێ بێ من ئاگام لێ بێت موافەقەتیان بۆ کردووە. موافەقەی چێ؟ قبوڵ مەکە لۆم باس بکە کێیە ئەو کەسە لە کەس قبوڵ ناکەم. کورە باخەوانێکە بە تاقی تەنیاشە شەڵا دوو سێ کەس بوونایە گوێم نەئەیایە بە تەنیا وەڵا بێ خۆم خزمەتی باخەکە بکەم. بزانم ئەو کەسە کێیە وازەی لۆ کردیە تەلەفۆنەکەی بدێ. ئەمەم پێ خۆشە ئەوە خۆیتی خۆ قسە لەگەڵا بکە ئەو مامۆستا سیروان. کابینە مامۆستا سیروان باشی؟ کێی ئەتوو بە بێ ئاگەداری ئێمە چی وازەت کردوە گوێ بگرە هەر ئێستا ئەو کتابەی هەڵدەوەشێنمەوە ئەو ئیجازەت لێ ڕادەگرم. مامۆستا ئەم کتاب منایە کتاب کۆر دۆشێتەوە ئەتو دەزانی ئەو کتابەم لە کێ هینایە؟ لە هەر جێیەک لۆت کرابی ئەو ئیجازەت لێ ڕادەگرین. مامۆستا سیران تو بەس مەجال دە بام پێت برێم لە کێ مینایە کو مینایە؟ حساب لۆ هیچ واسەیەکی ناکەم ئەو مۆڵەتیە تو دەبی هەڵوەشێتەوە. کاک سیروان ئەتو جێ بدێ بەس مەجال دە با پێت برێم ئەمن ئەو کتابم لە کێ هینایە؟ دەی با بزانم کێ لۆی کردی. ئەو کتابەم لە کن زۆر بەڕێز کاک فەرید موریدی هینایە. دەتەوێ لۆت دوبارە کەمەوە کتابەکەم کە یەک ساڵ مۆڵەتە لە کن کاک فەرید موریدی هینایە. بدەوە مامۆستای بەقوربان. بیدە بزان. مامە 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 مامۆستا سیروان. ئەتوو نابی تێم بگەینی ئەوە لە لایەن کاک فەریدی موریدەوە واستەی کردیە تەوقیعەکەی بکە باشە توشی مەشاکلم مەکە. تۆ مامۆستا من خۆشم نەمزانی هینی فەرید موریدە موریدی فەریدەکە هینەکانە ئەوە ئەگینا چۆن نەمەکرد ئەلۆ وەڵا دایخستۆتەوە. لەسەر چاو بێ بەڵامی تۆ زووتر قسە بکردایە بوو داهینی موریدی فەریدە هی فەریدی موریدە هی مودیری فەریدە هینەکە. ئێ ئەتۆ هەند مناقشە لێت کردم ڕەحمەت بەسەر خوای چاو لێ بێ. بەسەر چاو من داوای لێبوردنە لێ ئەکەم ئەمە مودیری بەڕێز فڵان ڕووی بابم ڕەش بێت فەرموو سامان. بۆ نەبم بۆ ئیدارە؟ نا بە خۆم دەبەم دەستەکانت خۆش بێت سەرچاوە. ئەتو ئیشێ خۆت کرد یاخوا بەخێر. دەست خۆش بێ. یاخوا بەخێر بێی باوکم. کورە دەڕڕۆ. واستە بکەن. فەرموو مامۆستا. سلام علیکم. علیکم السلام مامۆستا دەشنێ. باشی جەنابی مودیر؟ کورە نەوەڵا باش نیم. کورە نەوەڵا ڕووی بابی ئەوە ڕەش بێ ئەگەم لە باشم. ماندوو نەبی دەزانم زۆر هیلاکی بەدەست ئیشەکانی ئەمە ئێمەوە چیە گەر تەفی و عەلاوە نەماوە ڕاوەستاوە دادە. نا نا ئەوە نییە بەس بیخوێنیتەوە. ئەی قوڕبە و تەپڵی سەرم هەمدیس ئیجازە؟ ئەرەوەڵا. بەڵێ بەڵێ بەڵێ. ئاخر ئەزانی چۆن مامۆستا دەشنێ بە جدی بە جدی یانی تۆ بیر لێ من ناکەنەوە ئێ منیش داماوە گوناحم کاکە ئێ دەرسی کوردی کێ بیڵێتەوە؟ ئێ چی بکەمەوە تەربیە بێ خۆی عیلاجی بکات ئەبینی حەملم ئەبێ ئیجازەکەم بدەنێ بۆ ساڵێک. بێ بەڵامی مامۆستا تۆ دایمە گلەییەک ئەڵێی معاش نییە و مەسرەف گرانە و مناڵ بەخێو ناکرێ و ئەی دەی ئەمەو دروست نەکردایە خۆ من هەقم نییە بەسەرەوە. ئێ جەنابی مودیر لەبەر جەعفەری مێردم خۆ ئەزانم. جەعفەر بۆ؟ ئێ بەقوربانە بم خەسوم لە بن گوێی خوێن ئێوە چوار مناڵ کەمە ئەو ژنەت مناڵی نابێ ئەبێ بچی ژنی کە بێنی منیش لە تاوان چی عیلاج و ڕێگە بوو بەکارم هێنا کوتم با پێنجەمیش بێ مسۆگەری کەم ئەم ژیانە. ئەو بە جدیتە؟ کورە مامۆستا بۆ خاتری وا بەزەیەکتان بە منا بێتەوە ئەو هەموو نەقسە بە چی پڕکەمەوە ئینگلیزی بڵێمەوە کوردی بڵێمەوانێ وەرزش بکەم گسک و ماسی حەبێنم ساحە پاکەمەوانێ ئەوە باخەوانەکەش بکەم ڕۆی ئەبێ ئاوی باخەکانیش بەم وەڵاهی بەزەیتان بە منا نایەتەوە مامۆستا. بەخوا بەزەیم پیاتا دێتەوە ئاوا قساکەی بەڵام چی بکەم با تەربیە عیلاجی بکا. ئەزانی چۆن بۆ ئیمزاکەم لەگەڵ ئەو شتانە هیچ ناوتێ بەس دەسی جەعفەر ماچەکەم بڵێ بەسە بڵێ بەسە ڕەجای لێکەم وەڵا بێ بە خەسوم بڵێن جەعفەری داماو بڵێ چی ئەمە جارێکی کە ڕووی خۆمان ڕەش بێ فەرموو بۆ نەبم بۆی دەست نا قوربانی دەست دەست نەتوانی نا نا مەمنون جەنابی سەرچاوە وەڵا وا بڕا بەس خۆمە مێنمەوە لە بەختم بە حەقی قورئان.